بەشێک لەو کەسانەی کە چوونەتە نێو شۆڕشە کوردییەکان و خزمەتی زۆریان کردووە بە کورد و کوردستان و بە تایبەتیش لە دروستبوونی شۆڕشی نوێ و لە دوای نسکۆ و دروستبوونەوەی ئەو شۆڕشە و گەنجانێکی زۆر ڕوویان کردە شاخ و بۆ خزمەتکردن بە شۆڕش و بەشێک لەو گەنجانی کە ڕوویانە کردە شاخ خاوەنی نووسین و قەڵەمێکی جوان بوون لە خزمەتکردن لە بواری شیعر و ئەدەبیاتی کوردییەوە. بەشێکیان لەو کاتانەی شۆڕشە دەستنووسەکانیان نووسیوە و ئەو بابەتانەی کە هەیان بۆ نووسیوە و بەشێکیان پارێزراون نووسینەکانیان یەکێک لەو کەسایەتیانە شەهید بەکر عەبدولقادرە کە بەشێک لە دەستنووسەکانی هەڵگیراوە کە لە سەردەمی شاخە پێش شەهید بوونی نووسیوێتی و دواتر کۆکراوەتەوە و وا بڕیارە لە ئێستا لە ژێر ناونیشانی عەشق بۆ ئازادی کە کتێبێکە چاپ و بڵاو بکرێتەوە کۆی دەستنووسەکانیەتی و ئەو لێکۆڵینەوانەشت با بڵێین لێکۆڵینەوەش لەسەر شێوازی نووسین و ستایڵی نووسینەکانی کراوە و ئەمە خزمەتکردنە بە بابی ئەدەبیاتی ئەو شەهیدانە کە پێشتر لە شاخە چۆن شێوازی نووسین و ستایڵی نووسین و بیرکردنەوەی ئەوان بۆ ژیان و بۆ خزمەتکردن بە بواری ئەدەبیات چۆنە؟ دیارە ئەمانە پێویستی بە کەسانی پسپۆر و شارەزایە بۆ قسەکردن لەسەر بابەتەکە. عەشق بۆ ئازادی title ی ئەم کتێبەیە و لە ژێر ناوی ئەم title ەیە لێکۆڵینەوە لە کۆی دەستنووسەکانی شەهید بەکر عەبدولقادر کراوە. کتێبی عەشق بۆ ئازادی لێکۆڵینەوەیەکە لە کۆی دەستنووسەکانی شەهید بەکر عەبدولقادر لە نووسین و ئامادەکردنی ئیدریس قادرە لە 228 لاپەڕە پێکهاتووە و لە چاپخانەی کارۆ لە ساڵیادی شەهید بەکردا بڵاوەبێتەوە. کتێبەکە لە سێ بەش و هەر بەشەش لە چەند باسێک پێکهاتووە، بەشی یەکەم ژیانی شەهید، کورتەیەک لەسەر ژیانی شەهیدە، سەرەتای دەستپێکی ژیانی سیاسی، سەرەتای ڕووداوەکانی 1979، گەشتێک بۆ ڕۆژهەڵات، ئەمنی سلێمانی، هەیئەی کەرکووک، ڕۆژی دادگا، زیندانی موسڵ و چاوەڕوانی لاسێدارەدان، لێبوردنی گشتی، هاوسەرگیریکردن، بەردەوامی خەبات و پێشمەرگایەتی، چیرۆکی شەهیدبوونی. بەشی دووەم دەستپێکێک بۆ خوێندنەوەی شیعرەکانی، هەستی نیگەرانی مرۆڤی کورد و دووجار نیگەرانی، نیگەرانی وەک پاڵنەری شۆڕشەکان، هەستی نیگەرانی لای شەهید بەکر، گەڕان بە دوای ئازادیدا، عەشق بۆ ئازادی، دەرچوون لە ئاکاری کوردبوون، گەڕان بە دوای شەهیدبووندا، جیهانبینی دیدی شەهید بۆ ژیان. ستیڵ و فۆرمی جیاواز لە نووسینە شیعرەکانیدا. بەشی سێیەم دەستنووسەکانی شەهید بەکر کۆی شیعرەکانی یاداشتنامەی ماوەی ئازاراوی وێنەکان.